کاک سەردار ئەڵێ گەر زانا ڕەبانیەکان لە سعودیە فتوایان بدایە وا نازانی معادلەکە بگۆڕایە. بەڵێ بە تەکید خۆی مشکلە لەوەیە کە پێش هەموو شتێک جارە علەماکان خەسێنراون. حسنی مبارەکێکی طاغوت ملحیدێک و بێ دین و مرتدێکی کردو بە ئیمامی ئەزهەر وەکو محەممەد سەعید تەنتاوی ملحید کە بێ دینە بێ، یعنی ئەمە چ قیمەتێکی هەبێت کە خۆی تەوقە لەگەڵ طاغوتانی ئیسرائیلات. ئەمە بە فتوا دەرکا و دەرینەکە خەڵک چی بە قسەی ئەمە بکە؟ یا مفتیەکی تر پەرژینێکی ئەم زۆر خوێڕی مفتیەکی میسری فتوا دا وەڵا جائزە میزی پێغەمبەر عەلەیهی سڵات وسلام بدەین لە لەشی خۆمان، نەجس نییە. ئێ باشە مەگەر گاڵتەکردن بە دینەکە نییە؟ ئەخ باشە مە یعنی چی کاکی خۆ؟ باشە مە یعنی چی گەر باشە گەر میزی پێغەمبەر عەلەیهی سڵات وسلام پاکای باشە سەحابیەک بۆ لە خۆی نەدا؟ باشەوە فەرەزنا بە فتوای جەنابتمان کرد و خوێڕی وتمان باشە دەی مفتی هیچ و پوچ، ئەوە وتمان باشە دەی ئەوە قبوڵمان کە ئەم میزە لە کوێوە بۆمان ئەهێنیت؟ ئاخرەمە هی ئەوە نییە پەتپەتێنی پێ بکەی؟ توخوامە هی ئەوە نییە ئێستا بە کەواو جبە و سەڵتەکەیەوە ئاگری پێوە ببەستی و بیدەیتە دەست مناڵان؟ بەڵێ مە هی ئەوەیە بەڕاستی پەتپەتێنی پێ بکەی، وەکو سەگ، وەکو توتکە سەگ. توتکە سەگیش حەیفە خۆی وای لێ بکەی، ژیانێکی خۆی هەیە بیبەی لە دووری وڵات دایە نیت و کە هی ڕاو نەبێ هیچ شتێ نەبێ خۆی لایە بێ. پێغەمبەر عەلەیهی سڵات وسلام فەرمێ ئومەتێکن وەکو ئێوە. بەڵام ئەمە هی ئەوەیە بەڕاستی بینیتە پێشەوە بڵێ وەرە بزانم لەسەر چ ئەساسە کردووە فتوای ئەمە دێ وەڵام میزی پێغەمبەر عەلەیهی سڵات وسلام جائز. ئەمە چ خزمەتێک بکە؟ یا ملهوڕێکی تریان لەو مفتیە مفتەخۆرانە کە لەژێر سێبەری حسنی مبارەکی طاغوت و ملحیدا مرتددا گەورە ئەبن، فتوای دا وەڵا گەر ئافرەتێکی مۆزەفەی ژن دوو سێ جار شیر بدا بە پیاوە مۆزەفەکەی تەنیشتی بۆیە بێ بە کوڕی ئیتر جائزە. ئەی چۆن مەمکی ئەم ژنە بخەینە دەمیەوە؟ خمە دی ئەمە گاڵتەکردنە بە دین. اینجا چاوەڕێ بکەن، بەڕاستی چاوەڕێ بکەن لە کوردستانیشە فەتوای وا دەرەچێ، بەس جارە ماوێتی خوا دەوامی پارتی وێچێتی نەدا. ئەوە ئەوانیش دوایی وایان لێ دێتەوە لەم فەتوا قەڵب و قلیچانە بینینەوە لە مەلای لچ خوار و دەم خوار و لەوانەیە زمانیان لەسەر پێڵاوی سوڵتانەکان و لەسەر پێڵاوی پاراستن و زانیاری ئەخولێت. خوا دەوامیان نەدا. بەڵێ بە تاکید گوناحی گەورە و جەریمەی گەورە عولەماکان هەڵیەگرن لە هەموو ئومەتی ئیسلام، چونکە ئەگەر عالم بێدەنگ نەبوو حاکم ناتوانێت ئەو هەموو پێخواریە دروست کە. ئەو هەموو گەنجە ئەدامە کرێ بە دەمەراژ ئەدام کرێ گەر ڕاستەکە لەمانە فعلا باوەڕیان بە شەهیدی و جیهادەکەی. بە هەر حاڵ خوای گەورە هیدایەتی ئێمەش و ئێوەش بدا ئینشاءڵڵا ئەوانەش.